باس لە پیسبونی ژینگە ئەکەین یان ئەو ئەو پیسبونانی کە دەستی مرۆیی تیایاندا زاڵە، یەکێک لە پیسبونەکان پێی دەوترێت پیسبونی ئەلیکترۆنی، ئەو بابەتانەی کە پەیوەندیان بە پیل و پاتری و بەشێکی زۆر لەو بابەتە ئەلیکترۆنیاتانە هەیە کە ئێستا لە دەور و بەرماندا ئێمە بەکاریان دەهێنین، فڕێدانیان بۆ ژینگە هەندێکیان سەدەها ساڵی پێ دەچێت تاوەکو لە خاکدا شی دەبێتەوە، لە هەر شوێنێکی شی بێتەوە ئەو خاکە بە پیتی نامێنێت. زۆر جاریش بیستومانە یان بینیومانە لە وڵاتان لە بەردەمی ماڵەکاندا یان لە بەردەمی کارگەکاندا یان لە بەردەمی دوکانەکاندا چەند با بڵێین سەپەتەیەکی خۆڵ دانراوە یەکێک لەوانە دانراون بۆ بابەتانی کە بابەتی ئەلکترۆنیاتن پاترین پیلن ئەمانە بۆ خۆی دەچنە سیستەمێکی recycling ەوە ئێمە ئەمڕۆ باس لەمە دەکەین چۆن ئێمە بابەتە ئەلیکترۆنیەکان recycling بکەینەوە، چۆن ژینگە لە پیسبوونی ئەلیکترۆنی بپارێزین، لای ئێمە لە کوردستان ئەم بابەتە هەیە یان نا، یان ئێمە هەر فڕێیان دەدەین، ئەمانە و کۆمەڵێک پرسیار ئاراستەی میوانەکەمان دەکەین مامۆستا چەلەنگ گەدۆ کە بەڕێزیان پسپۆڕی بواری ژینگەن ئەمڕۆ لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ وەڵام ئەداتەوە. مامۆستا گیان بەخێر بێی. بەیانی باش مامۆستا گیان. بەخێر بێی سەرچاوان. خوا بەخێر بێ. زۆر بە جوانی چۆنی باشن. مامۆستا چەلەنگ پیسبوونی ژینگە جۆری زۆرە یانی هەر لە ئیتر لە ئاوەوە بیگرە لە هەواوە بیگرە لە خاکەوە بیگرە لە هەموو ئەم جۆرانەوە یەکێک پێ وترێ پیسبوونی ژینگە بە ئەلیکترۆنی ئەمە چی یانی ئەگەر زۆر سپاس زۆر سپاس بۆ تەوەرەکەتان بەڕاستی پیسبوونەکان وەک جەنابت وتت زۆر زۆرە گرنگترینیان تەسەورەکەم یاخود لە لە بواری ژینگەیە وا وا بۆیە چین کە e-waste ە یاخود waste ی ئەلکترۆنی waste ی ئەلکترۆنی بەشێکی سەرەکی پاتریە وەک جەنابت باست کرد و چەند بەشێکی تری هەیە کە ئەمە کەمتر ئەچێتە ناو ژینگە یاخود بڵێم بە بە بڕێکی کەمتر هەیە بۆیە کەمتر تەرکیزی خراوەتە سەر کە بۆ نمونە تەلەفزیۆنێکە با بڵێن لە لە چەند ساڵ جارێک ئەیگۆڕیت، split ی ماڵەکەتە چەند ساڵ جارێک ئەیگۆڕیت، مۆبایلەکەتە چەند ساڵ جارێک ئەگۆڕیت، ئەمانە درەنگتر فڕێیان ئەیەین، ڕاستە. لەوانەیە لە هەموو ماڵێکا چوزانم بە هەموو تەمەنی کەسەکە چوار تەلەفزیۆن، پێنج تەلەفزیۆن، دە تەلەفزیۆنی مەگەر فڕێیا شەڕی بێ، زۆر تیا بێ. بەس پاتریت لەوانەیە تۆ لە مانێکا چەند پاترییەک فڕێ بێیت، ڕاستە، وانیە؟ ڕاستە. بۆیە بەشە زۆرەکە، پشکە زۆرەکە بەر کە باسی e-waste ئەکەین، باس لە پاتری ئەکرێ پاتری خۆشی چەند جۆرێکی هەیە یانی ئەمە کە ئێمە ئەڵێن پاتری ناتوانی بڵێ تەواو یەک جۆرە و یەک مامەڵی لەگەڵ ئەکرێ و یەک جۆر ئەکرێ فڕێویرێ یا بە یەک جۆر ژینگە تێکەیە بە یەک جۆر ژەهراویەنە چەندین جۆری هەیە ئەوانەی کە زۆر زۆر باوە با بڵێن پاتری هەیە تۆ یەکجار بەکاری هێنی فڕێیت ئەو مەوادانەی کە لێی بەکار هاتووە لە چەند مادەیەکی دیاریکراو پێکهاتووە مادە نوعێکی هەیە کە recharge ەکەیت و نوعێکی کەش هەیە کە پێی ئەوترێت lithium batteries کە ئەمانە لە سەیارەیا بەکاریەت لە شتی گەورەترا بەکاردێت ئەمانە چەند جۆر پاتریە لە مۆبایلە بەکاریەت بە گشتی ئەگەر بین ئەوە پوخت کەینەوە کە e-waste چییە یاخود خاشاکی خاشاکی ئەلکترۆنی چییە خۆی لەم شتانە ئەگرێتەوە لە ئەلکترۆنیاتی ڕۆژانە و تا مرۆڤایەتی زیاتریش پێشکەوێ بەداخەوە ئەم باجە هەرە بێ بین کە electronic waste مان هەر زیا ئەکات. باشە مامۆستا ڕەنگە زۆربەمان ئەو بابەتە ئەلیکترۆنیانەی کە بەکاری ئەیەنین یاخود ئەو پاتریانەی کە بەکاری ئەیەن و دواتر فڕێی ئەدەینەوە ژینگە زانیاریمان لەسەر ئەوە نەبێت کە ئەم فڕێدانەی کە ئەیخەینە ژینگەوە ماوەی چەند ساڵی ئەوێ هەتاوەکو ببێتەوە بە خۆڵ یاخود ببێتەوە بە ژینگەکە خۆی چەنی ئەوێت تاوەکو بتوێتەوە لە ژینگەدا ڕەنگە زۆر بە بێ ئاگایانە ئێمە ئەم بابەتانە لە ژیانی ڕۆژانەمانا پەیڕەو بکەین، پاتریەکان فڕێ بدەین، خۆی لە ڕاستیدا هەر یەکێک لەم پاتریانە کاتێک کە ئەچێتەوە ژینگە دووبارە بۆ ئەوەی کە سەرف ببێتەوە لە ژینگە ماوەی چەندێکی پێویستە؟ دەست خۆش بۆ پرسیارەکەت. ئەوەی ڕاست بێ شێوازی فڕێدانەکەی زۆر دەوری هەیە لەسەر ئەو جوابی ئەو پرسیارە لە وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاستە با هیچ وڵاتێ ناو نێین لە وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆربەی زۆرمان چیەکەین هەموو خاشاکەکان بەیەکەوە تێکەڵەکەین ئیتر خاشاکی ماڵە خاشاکی چییە چییە بە خەستخانەیە نازانم چییە هەنێک شوێن هەیە بە جیا هەنێک مامەڵی تایبەتیان لەگەڵ ئەکەن بۆ من هەنێک خاشاک هەیە سوتێنرێ بەس هەموو خاشاکەکان بە خاشاکی ئەلکترۆنیەوە تێکەڵەکرێن و لە شوێنێکی نزیک شارەکان با بڵێن فڕێدرێن و دائەپۆشرێن. ئەمە تاکە مامەڵەکردنە کە لەگەڵ خاشاکا ئەیکەین کە مرۆڤ نەک ئێستا هەزارەها ساڵ پێش ئێستاش هەروا مامەڵەی کرد لەگەڵ خاشاکا. بەداخەوە زۆر وڵاتی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە هەروای ناوبنێن ئیلاقەی زۆر زۆر جیهانمان نەبێت باسی خۆمان بکەین زۆربەی زۆرمان ئاوا مامەڵە لەگەڵ خاشاکا ئەکەین. بێینە سەر باتری بە دیاریکراوی بەپێی ئەو جۆرانەی کە پێشتر باسم کرد لەگەڵ جەنابتا. لەبەر ئەوەی کە جۆراوجۆرن، مادەی جۆراوجۆری تیا بەکار هاتووە. تەنها مەترسییەکە لەوەیا نییە کە چەندێکی پێ ئەچێ هەتا شی ئەبێتەوە، بەڵکو مەترسییەکە لەوەیایە ئەو مەوادەی کە لیی پێک هاتووە چەندێ مەترسیدارن. بە دیاریکراوی زۆربەی پاتری مادەی قوڕقوشمی تیایە، مادەی لیتیۆمی تیایە، مادەی جیوەی تیایە کە کرۆمیۆمی تیایە. ئەم مەوادانە کە کەسانێکی بواری پزیشکی ئەگەر لەگەڵیانا باس کەی ئەمانە هەمووی با بڵێن پێی ئەڵێن heavy metals باشە ئەم heavy metals انە زۆر بە ئاسانی لە زیندەوەرەکانە کۆ بێتەوە یعنی بۆ نمونە تۆ زیندەوەرێکە با گیا بێ با چوزانم با بەروبوومێکی کێڵگەیی بێ با ئاژەڵێ بێ ئەمانە لە لەشیا کۆ بێتەوە و لە ئاخیرا مرۆڤ لەبەرەوەی لە سەری سەرەوەی food chain ە با بڵێین کە cycle ی خۆراکی ژینگە کە با بڵێن مرۆڤ لە سەری سەرەوەیە ئیتر لە وانە لوتکەکەیە لە ئەخیرە ئەو هەموو مەوادە کەڵەکە بووە لە لەشی ئێمە کەڵەکا بێت ئیتر ئەمە چەندین نەخۆشی لێکەوێتەوە چی لێ بێتەوە با نەچینە ناو بواری پزیشکیەوە تۆزی دوورکەینەوە لە ژینگە. باشە وتت با باسی بەس وڵاتی ڕۆژهەڵاتی نا وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بکەین بۆ نمونە با تۆزە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بچینە دەرەوە مۆدێلێک باشە باس بکەین ئەوەی کە باسم کرد سەبەتەکان دانرێت و پیل و ئەوانە دانرێت و recycling نەکرێتەوە شێوازی دروستی recycling ئەمانە چییە یعنی هەر ئەوەیە بخرێتە ژێر خۆڵەوە یان ئەمانە ببرێتەوە بۆ کارگە و جارێک تر شتی تریان لە بەرهەم بێتەوە؟ خۆی هەموو کارە ژینگەیەکان کەمێک تێچوویان زۆرە. ئێستا ئەمەی کە جەنابت باسی کرد کە لە سەرچاوەوە بێین waste ێک جیا کەینەوە بە دیاریکراوی waste ی ئیلکترۆنی و لە ناویشانە باتری ئەگەر باس کەین لەبەرەی بەکارهێنانی زۆر وەک باسمان کرد چەند بە چەندین جۆر ئەکرێ مامەڵەی لەگەڵا بکرێ. هەندێک باس ئەکەن کە چارەسەری هەندەسی بۆ بکرێ. چارەسەری هەندەسی چییە؟ گریمان ئێمە تەکنەلۆژیایەکی ئەوتۆمان نییە بتوانین پاتری سەرلەنوێ مەوادەکانی لێ دەربێنین و پاتری تازە دروست کەین، گریمان ئەو جۆرە مەعمەلەمان نییە و نازانم ئەگەر هەمان بێ یان نا لە هەموو عێراق. ئەمان نییەن چی ئەکەن لە چارەسەرە هەندەسییەکانە؟ بە کردارێکی میکانیکی ئەیانهاڕن، بەبێ ئەوەی هیچ کردارێکی با بڵێین کیمیایی لەگەڵ ئەو پاتریانە بکەن و لە ناو کۆنکریتا بەکاری هێنن بۆ من ئەو کۆنکریتانەی کە لە شۆستەیەکا بەکارێت لەسەر جادەیەکا بەکارێت لە شوێنێکا بەکارێت کە تۆ ئەزانی ئەم شوێنە تەهتایە ئەمە شتێک نییە کە تۆ دوای ساڵێک بیت تێکی بیتەوانێ ئەمە وای لێ ئەکا کە ئەو زەرەر و ئەو موادانەی کە لەناو پاتریەکە مێنێت لە جێی خۆیان مێنێتەوە ئەمە چارەسەرێکی هەندەسیە و زۆر زۆر ئاسانە ڕبحێکی ئەوتۆی نەک ڕبحێکی ئەوتۆ ڕبحی نییە بگرە لەوانەیە تۆزێک cost ی هەبێ تۆزێک تێچووی هەیە وانە ئەوە تۆ بێ پاتری بێنیت و مامەڵەیەکی تایبەتی لەگەڵا بکەیت لەوانەیە هەنێ جۆری پاتری هەیە بە ئاسانی گڕەگرێت ئەتەقێتەوە لە جێی خۆیان ئەبێ تۆزێک بە قورسی مامەڵی لەگەڵا بکرێ هەنێک جۆری تر هەیە کە ئەگەر وڵاتەکە وڵاتێکی پیشەسازی بێ لە ڕووی پیشەسازیەوە پێشکەوت بێت ئەتوانێت لە زۆربەی پیشەسازییەکان بەکاربێت بۆ لەبەرەی کە چەند مەعدەنێکی گرانبەهای تیایە چەند مەوادێکی گرانبەهای تیایە ئەمانە یانەوەتانێ بە کرداری گەرمی لە شوێنی تایبەت ئەم مەوادانەی لێ جیاکەنەوە یان بە چەند کردارێکی کیمیایی کە ئەتوانن ئەو بە چەند جۆرێک کارلێک ئەم موادانەی لێ جیاکەنەوە لە پاتریەکان کە ئەمیش وەک گوتم مامەڵەیەکی زۆر تایبەتە ئەگەر وڵاتەکە خۆی پیشەسازی نەبێ قورسە ئەم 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 جۆرە مامەڵانە لەگەڵ پاتریا زۆر بکرێت. باشە مامۆستا ئاماژەت بەوە کرد هەر بۆ تەواوکەری پرسیارەکەی ئاری کە بە جیا جیا فڕێ بدرێ خاشاکەکان بێگومان ئەتوانرێت دواتر سوودی لێ ببینرێتەوە ئەگەر تێکەڵ کرا لەگەڵ خاشاکی تر ئەمە چ زیانێکی زیاتر بە ژینگە ئەگەیەنێ یەعنی ئەو مادانەی کە ئاماژەت پێکرد بوونیان لە پاتریەکانا هەیە هەنێکیان ژەهرێن ئەمە ئەگەر لەگەڵ خۆڵ و خاشاکی تر تێکەڵ بکرێت ڕاستەوخۆ کاریگەری بەدەر لە کاریگەریەکەی خۆی کاریگەری خراپتری ئەبێت لەسەر ژینگە؟ سپاس. ئێمە ئەچینە ناو لوبی مەوزوعە ژینگەیەکان زۆرم حەز لە پرسیارەکانتانە دەستان خۆش بێت. بەخێر بێ سەرچاو. ئەگەر ئێمە هاتوو خاشاکمان تێکەڵ کرد بەدڵنیاییەوە ئاسانترین و باشترین شێوازی بەڕێوبردنی کۆکردنەوەی خاشاک ئەوەیە کە ئێمە لە سەرچاوەوە جیایان کەینەوە ئەگەر هاتوو ئێمە لە دوای کۆکردنەوەی مامەڵەیەکی تایبەتمان هەبوو لەگەڵیانە باشە بەڵام ئەگەر نەبێ و ئێمە هەموویمان تێکەڵ کرد چی ڕوئەیات خاشاک لە هەموو شارەکانی بە بچووکیکەینەوە بێنەوە سەر هەرێمی کوردستان لە هەموو شارەکانی هەرێمی کوردستانە کۆکرێتەوە بە دیاریکراوی لە چەند شوێنێکی بچووک هەنێکی جیا ئەکرێتەوە بە زۆر زۆر بچووکە بەس لە شارە سەرەکیەکانە کۆکرێتەوە بە تێکەڵاوی هەمووی لە شوێنێکی نزیک شارەکان فڕێ ئەدرێ چاڵی زۆر زۆر گەورەی بۆ کراوە چاڵەکان کە پێت ئەڵێم چاڵ یعنی حسابی کە چەند کیلۆمەتر مڕەبعێکی زۆر زۆر گەورە کە ئەمانە چاڵێکی بۆ ئامادە ئەکرێت ئەم چاڵە هیچ مامەڵەیەکی ئەوتۆی لەگەڵا ناکرێت مجرد گڵە و ڕێکەکرێت و بە بەردەوامی ئەو خاشاکەی کە ئێمە بەرهەمی هێنین و لە ماڵان بەرهەمیەت یاخود و بە کە پاتریەکانیشی تیایە ئەچێتە ئەویانە ڕۆژانە تەختە کرێت تەبەقەی شێ گڵ ئەکرێ بەسەریەوە هەر تەختە کرێت ئێستا وای لێ هاتووە ئەو چاڵانە بوون بە شاخ باشە لە سلێمانی وەکو نمونە لە تانجەرۆیە لە هەولێر بۆ نمونە لە کانی قرژاڵەیە ئیتر هەر شوێنە و شوێنێکی خۆی پیس کردووە کە چەند شاخێکمان دروست کردووە لە خۆڵ و خاشاک ئەمە لە چوار زەرەرێکی زۆر زۆر گەورە ڕووە ئێمە ئەو هەموو مادەی ئۆرگانی و نائۆرگانی و ئه و مادە ژەهراویە کە بەیکەوە تێکەڵ ئەبێ کارلێکی زۆر ڕووئەیات لەناو ئەو خاشاکەیا. ئەو کارلێکە زۆرە ڕووئەیات بە ئیعتیادی هەموو کارلێکێکی کیمیایی ئەکرێ ئاویشی لێوە دروست بێت بێجگە لەوە کە خاشاک خۆشی تەڕە لە ئەسڵا. ئەم ئەم تەڕایە و ئەم مەوادە کە شتێکی لێوە دروست دەبێت پێی ئەڵێن leachate ئاوێکی ڕەشە کە خاشاک بۆ فەترەیەک دانێیت با بڵێین هیچ ئەوە ئاو باتەوانەی ئاوێکی زۆر بۆگەنە ئاوەکە بۆنەکەی لە بۆنی خاشاکەکە خۆی پیسترە وانە ئەگەر داینێ سێ چوار ڕۆژ لەبەر دەرگای ماڵە ئینجا وەرە تەسەوری کە هی چەندین ساڵ لەسەر یەکە ئەبێ چ جۆرە پیسیە دەرکا ئەمە زۆر بە ئاسانی ئەچێتە تەبەقاتی با بڵێن چینەکانی خاک وە لە چینەکانی خاکەوە تێکەڵی ئاوی ژێر زەوی سەر زەویش واتە ئەوە ئەبێتەوە. نییە دڵمان بەوە خۆش بێ بڵێین چیایەکمان دروست کردووە شوێنی چۆن شاردنەوەی ئەم بابەتەیە، بەڵام دەرەنجامەکەی شوێنی تریش دەکەوێتەوە، لێکەوتەی بۆ شوێنی تریش هەیە. هەر زۆر زۆر بە دیاریکراوی ئەگەر دەرفەت بێ ڕۆژێک بچین بۆ ئەو شوێنانەی کە ناوم هێنا لە سلێمانی یان لە هەولێر یا لە هەر شارێکی کەی هەرێمی کوردستان بە تایبەتی شارە گەورەکان ئەگەر بگرین یانی وازحە دەوروبەری خۆی کە خاکەکەی زۆر بە پیت بووە وەک جەنابت فەرمووت لە ئەوەڵی پرۆگرامەکەوە بچین ئەگەر ئەو خاک یا ئەو ئاوەی کە لە دەوروبەریەتی پێوانەی بۆ بکەین دڵنیابە پێوانەکان زۆر زۆر لە سدا لە range ە ڕێگە پێدراوەکان لای یاوە. یانی حەقی بەسەر ئەوەشەوە هەیە کاریگەری لەسەر بە پیت بوونی خاکیش دروست بکات دووبارە؟ ئەی بەدڵنیایەوە ژەهرە ئێمە کە ئەڵێین ژەهرە ژەهر وەکو پێناسەی کرد یانی ئەوەیە کە تۆ زەرەری هەبێ بۆ بوونەوەرێکی زیندوو یانی کە ژەهر بێ بۆ مرۆڤ ئینجا وەرە چجا بەرەوبووم جا چجا دار و درەخت چجا ئاژەڵی کێوی بۆ ئەمانە هەمووی زەرەری هەیە. تێکەڵی ئاویش ئەبێتەوە. زۆر بە ئاسانی خاک و ئاو و هەوا یانی ئەمە سێ ڕەگەزی ژینگە کە زۆر زۆر پەیوەستن بە یەکەوە. باشە ئەگەر ئەم پاتریانە ئەم بابەتە ئەلیکترۆنیانە فڕێ بدرێتە ئاوەوە چی؟ زیانەکەی چەند هێندە نابێت؟ سەیرکە گەر فڕێ بیرێ ئێمە کە باسی ژیانی باسی زیانی ژینگەیی ئەکەین بڵێین چەند جۆرە زیانێکە کە تۆ یەیت لە هەنێک مستەڵەح هەیە لە کوردیا نایدۆزمەوە acute effect مان هەیە لەگەڵ chronic effect مان هەیە acute ئەوەیە کە تۆ بە ڕاستەوخۆ کاریگەریەکەی بینی chronic ئەوەیە کە درێژخایەنە ئەنجا کاریگەریەکەی بینی هەموو کردارەکانی کە بەرامبەر بە ژینگەی کەین chronic effect ی زۆر زۆر زیاترە لە acute effect یعنی کەواتە ئەو کاریگەریانەی کە لە ماوەی درێژخایەن ئەیبینین زۆر زیاترن لەوانەی کە بە ڕاستەوخۆی بینی بە یەکسەری بینی ئەمەش بۆچی وایە؟ لەبەرئەوەی کە ژینگە یاخود تەبیعەت یاخود سروشت بە عام بەفەڕی هەیە یانی بۆ نموونە تۆ ئاوێ پیسەکەیت دوای فەترەیەک ئەچیتەوە سەر هەمان چەم یا هەمان ئاو ئاوکە خۆی خۆی پاک کردۆتەوە بۆ لەبەرئەوەی کە سیستمی ژینگە گاڵتە نییە تۆ ملیۆنەها ساڵە کە دروست بووە ئێمە بتوانین بە یەکسەری تێکی بین ئێجگار واش هەستیار نییە بەڵام لە کەیا دەرئەکەوێت کە زۆر زۆر کاریگەر بووە لەسەرمان کە ئەیگەیننە حەدێک کە گەڕانەوەی نییە، نوقتەی گەڕانەوەی نییە و ئەمە بە دیاریکراوی لە چەند وەرزێکا ڕوو ئەیا لە کوردستان لە چوێن چەند شوێنێکی دیارکراو بۆ منە ئەبینین لە پڕێکا بەشێ ماسی سەر ئاوەکەوێت هەزارەها ماسی لە ناوەچن بۆ نمونە بە دیاریکراوی جاری وا بینی ئاژەڵدارەکان یانی ئاژەڵەکانیان لە ناوەچن ئاوێکی شوێنێکیان خواردووەتەوە دوور نییە ئەمە ئاوی مەنتیقەیەکی سناعی بێ بۆ نمونە کە پاتری تیا فڕێیرابێ وەک جەنابت باست کرد زەرەرەکان یانی وەک وتم ئەوەیە کە پێوانەکردنی من ناتوانم بە ئیمڕۆ من و تۆ بچین با بڵێن چەند پێوانەیە بکەین بڵێن ژینگە ئاوا پیسە بمانەوێ پێوانەی خراپی و زەرەرەکانی ژینگە بکەین ئەبێ پێوانەیەکی بەردەواممان هەبێ. کەواتە لە مەترسییە، مەترسییەکەش گەورەیە. لە مەترسییەکی زۆر گەورەیە. بۆ وەربگرین چونکە ئێمە دڵمان وا خۆشە تەنها سەوزکردن و نەمام چاندن و ڕواندنی درەخت ئیتر ئێمە ژینگەیەکی پاکمان دەسەکەوێت. ئەوە بەس جوانە. بەڵام بەپێچەوانەوە سەیرەکەی شتی تر لەژێر خاکدا ئێمە ئەڕوێنین بۆی دوو ڕۆژتر ڕێژەی سەوزاییمان کەم بێتەوە. یانی مەترسیەکە لە کوێیە؟ مەترسیەکە گەیشتووە بە کوێ؟ سەیرکە گرنگترین ڕەگەزی زانستی ژینگە. وشیارکردنەوەی کۆمەڵگایە. لە ناو کۆمەڵگاشا ئەگەر من وشیار بووم، جەنابت وشیار بوو، ئەوەی دراوسێمان، دراوسێکەی تۆ وشیار بوو، لە ئەخیرا خاشاکمان جیا کردەوە، زۆر وشیارین، مادەی پلاستیک کەم بەکارئێنین، مادەی ئەلکترۆنیک بە شێوازێکی خراپ فڕێ ناین، بەس لە کۆتاییا لایەنی جێبەجێکار کە زۆربەی لە هەموو دنیایە کە کە شارەوانییەکانە، ئەگەر وشیارییەکە نەگەیشتە لای ئەوان، وشیارییەکە نەگەیشتە لای بڕیاربەدەستەکان، هیچ ئیستفادەی نییە. هەتا بەیانی ئێمە سەوزی کەین لەوانەیە دەردی تۆ ئەڵێی وشیاریەکە وا گەشتبێ بۆ کەسێک کە کاربەدەستە سەوز کردن و وەکو ئەم باخە جوانەی ئێوە ماشاءاللە زۆر جوانە ئەوە جوانی کەیت ژینگەمان پاراستوە نا ئەمە جوانکاریە زۆر زۆر جوانە هەوایەکی پاکمان هەبێ بەس ژینگەمان پاک نەکردوە ژینگەمان نەپاراستوە بەمە ئەکرێ تۆ سەحرایەکە هەبێ بەس ژینگەو پیس نەکردبێ. باشە؟ باش باش کەواتە مامۆستا ڕەنگە زۆربەی کات بەردەوام ئێمە لە پرۆگرامی خۆمانە باسی ئەمەمان کردبێت و پسپۆڕە بەڕێزەکانی وەکو بەڕێزیشتان کە هاتوونەتە ئێرە چارەسەری ئەم بابەتانە کارگە recycling ەکان بووە کە بە باشیان زانیوە کە بەشێکی زۆر لە چارەسەرکانە گرنە ئەستۆ ئەگەر کارگەی recycling بوونی نەبوو هیچ چارەسەرێکی ئاسانتر هەیە هەر کەسە و لەلای خۆیەوە ئەم چارەسەرانە پەیڕەو بکا یاخود ئەو ڕێگەیە پەیڕەو بکا بۆ ئەوەی کە زیانەکان بەو ڕادە زۆرە نەبن؟ دەست خۆش بێ. هەڵبەتە کاری ژینگەیی کارێکی با بڵێین ئەخلاقیشی لە پشتە کە تۆ ئەبێ کە شتەکان لێک ئەیتەوە ئەبێت هەموو لایەنەکان لێک بەیتەوە. ئێستا من بڵێم بە شەو و ڕۆژێک هەرێمی کوردستان ئەکەین بە شوێنێکی پیشەسازی و ئۆم و کارگەی recycling مان هەبێ لەوانەیە کارێکی قورس بێ لەوانەیە چەند بەڕێزێکیش وردە وردە لە هەرێمی کوردستان کە خەمخۆرن ئەوانیش بەڕاستی چەند بزنسمانێکی دیاریکراو هەن دەستیان بردووە بۆ ئەم بابەتە بەس ئەمە هەموو چارەسەرەکە ناکات و جاری وایە ئەم چارەسەرانە زۆر زۆر گرانن بێمە سەر جوابی پرسیارەکەی جەنابت بەدڵنیاییەوە چەندین چارەسەری کە هەیە ئەم چاڵە گەورانەی کە ئێمە باسمان کرد ئەمە سەرەکیترین با بڵێن یاخود basic ترین جۆری داپۆشینی خاشاکە بەبێ هیچ مامەڵەکردنێک. جۆری تر هەیە بۆ نموونە ئێمە ئەتوانین sanitary landfill ی بۆ دروست کەین. ئەو چاڵە گەورانەی کە چەند کیلۆمەتر مڕەبەعێکن ئەتوانین وای لێ بکەین کە ئەو تەبەقە خاکەی کە ئێمە بەتەماهین خاشاکەکەی بکەینە سەر جوان جوان بیکوتینەوە. وەکو ئەو ستاندەردانەی کە لە ستانداردەکانی ڕێگاوبان هەیە بۆ یاسای عێراقی، ئەتوانین وای لێ بکەین کە permeability یاخود توانای هەڵمژینی مادە شلەکانی نزیک کەینەوە لە سفر، ئینجا تەبەقەی تری چەوی بخەینە سەر، ئینجا تەبەقەیەکی نایلۆنی ئەستووری بخەینە سەر کە زۆر ئەستوور بێ، ئەکرێت دە ملیم و بەرەو ژوور بێ، ئەمە بە مەساحەیەکی زۆر گەورە دایپۆشین، ئینجا بێین خاشاکەکانمان ڕۆژانە بخەینە ناوی. ئینجا بێین بۆری ئاوی لە ناوا دانێین کە ئەمە پێوترێ sanitary landfill، ئەم بۆریانە بە بەتاڵی کە دامان ناوە و کونکونە بێت ئەو شلەیە کۆکاتەوە کە وتمان ناوی leachate ە کە ڕەشایەکەیە ئەوە بێتە دەرەوە ئەو بە جیا مامەڵەی لەگەڵا بکەین filtration ی بۆ بکەین کەواتە پاکی کەینەوانێ ئەوەش ئینجا مامەڵەی بیخەینە لەگەڵا ژینگە. کرێ لە وڵاتان ئەو بەڵێ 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 نەیەوە ئەتوانین بێینە سەرەوەش ئینجا بێت کە ئەم شوێنە پڕ ئەمە بوو ئەو شوێنە بەجێ چارەسەرێک بهێڵرێ. ئەمە چارەسەرێکی کاتییە بێگومان نا نا وانییە؟ ئەمە چارەسەرێکی کەم تێچووترە لە لە کارگەی یانی recycle. هەتا هەتا ئەگەر ئەم چارەس ڕێگە چارەیە بگیرێتە بەر ئەو هەموو خۆڵ و خاشاکە زۆر ببێ ئیتر دواجار وای لێ نایە بڵێی لە کوێ خاشاکەکە بشارمەوە یانی ئەتوانرێ هەتا هەتایە ئەم ڕێگەیە پەیڕەو بکرێ یاخود دەست بە خۆش. کاتی ئەمە دەستنیشانەکرێ؟ دەست خۆش. هەر ئەم ئیشەی کە ئێستا ئێمە کردوومانە باسی تانجەرۆ و کانی قژاڵم کرد هەر ئەم کردارەی کە کردوومانە لەسەر گڵێکی بەتاڵ دامانناوە و ئەرزەیەکی زۆرمان داگیر کردووە بە خاشاکەکانمان کە ڕۆژانە بەرهەم دێت هەر لەو شوێنانە بەکاری هێنینەوە یانی مەبەستی من ئەوە نییە ئێمە بێین هەر هەم ئەوانەشمان هەبێ و هەم شوێنێکی کەشمان هەبێ کەواتە ئەو resource انە ئەو شتانەی کە ئێستا شارەوانییەکان بەردەستیانە بۆ مامەڵەکردن لەگەڵ خاشاک هەر ئەو شوێنانە بەکاربهێنن بەس بەر لە بەکارهێنانی هەندێک با بڵێن وەک وتم کاری هەندەسی تیا بکەن بۆی کە بتوانن ژینگە ڕزگار کەن لەو زەرەرانەی کە خاشاک ئەیگەیەنێ بە ژینگە و دواجارە غازیشی لۆ کۆ ئەکرێتەوانێ ویستم ئەمەش تەواو بکەم ئەتوانرێ غازیشی لۆ کۆ کرێتەوە و وردە وردە ئەو شوێنە کە پڕیش بوویەوانێ وەک جەنابت وتت کە ئیتر ئێمە هەر شوێن پڕکەینەوە بەجێ بێڵین وانییە وردە وردە ئەوەش دائەبەزێت وردە وردە ئەو مەوادانە لەبەر ئێمە مادە زەرەرمەندە کە کە زەرەر ئەگەیەنن کە لە ناو leachate ەکەیە زۆربەی زۆر یەتە دەرەوە گازەکەیە کە زۆر زەرەر ئەگەیەنێ بە بە زەوی بە گشتی ئەو گازی میسانە کە دروست دەبێت کە بۆنێکی زۆر ناخۆشی هەیە ئەوەش کە بە بۆری غاز هێنامانە دەرەوە و کارەبامان پێ دروست کرد یا هەر کردارێکی کێ سناعیمان پێ کرد ئیتر خاشاکەکە شتێکی ئەوتۆی تیا نامێنێ زۆر خراپ بێ ئەکرێ لە داهاتووی دوای 20 ساڵێک ئەم شوێنانە بەکار بێن، هەڵکەنرێنەوانێ، ئەم مەوادەی لێ دەربهێنرێت و لە چەند بوارێکی هەندەسییا بەکار بێت. لە چەند بوارێکا بەکار بێت کە زۆر ئیلاقەی نەبێ بە خۆراکی مرۆڤ یا خۆراکی ئاژەڵەکان. یانی لە بوارێکی هەندەسییا چۆن باسی کۆنکریتمان کرد، هەیە خشتی لێوە دروست دەکا، هەیە چوزانم ئیتر. توێژینەوەکان زۆرن لەم بوارەیە کە ئەم خاشاکەی کە مادەی ئۆرگانیکی تیا نەماوە چۆن ئەتوانن بەکاری بێننەوە وەکو چارەسەری بۆ پرسیارەکەی جەنابت. مامۆستا چەلەنگ ئەو شلەی کە باسمان کرد دواجار بۆچی بەکار دێتەوە و نازانم پرسیارەکەشم پەیوەندی بە پسپۆڕێکی جەنابتەوە هەیە یان نا ببورن زۆر باسی بڵاوبوونەوەی شێرپەنجە ئەکرێت لە هەندێک ناوچەی کە شوێنی کۆبوونەوەی خۆڵ و خاشاکن یانی پەیوەندیەک هەیە شتێک هەیە توێژینەوەیەک هەیە ئەمەی سەلماندبێ کە ئەو مادە شلە ئەو گازانەی کە باسیەکی لەو ناوچانە کە بەهۆی کۆبوونەوەی خۆڵ و خاشاکەوە هەن هۆکارێک بن بۆ توشبوونی مرۆڤ بە شێرپەنجە یان تێکەڵبوونی لەگەڵ ئاوە. کاک عەلی دەستە بێ بۆ point ی زۆر حەساس جەنابت ئەمە ناڵێم پێویستی بە توێژینەوە نییە، بەس چەندین ساڵە کە توێژینەوە کراوە و لە سەر ئاستی جیهان WHO هەندێک مادەی ناساندووە کە ئەم مادانە لە range ێکی دیاریکراوە ئەگەر تێپەڕن carcinogen ن کەواتە هۆکاری سەڕەتانن. بە دیاریکراویش ئەو سێ چوار ناوەی کە لە ئەوەڵا هێنام کە باسی قورقوشمم کرد، باسی با بڵێین lead، mercury، chromium کە ئەمانە ناوە کوردییەکانیان ڕەنگە ئێستا لە بیرم نەبێ ئەمانە بە دیاریکراوی ناویان هاتووە و بە دیاریکراوی بە ڕێژەی زۆر کەم ئەبن بە هۆی دروستبوونی سەرەتان. ئێمە باسی کە ڕێژەی زۆر کەم ئەکەین باسی ئەوە ئەکەین کە چەند بەشێک لە ملیۆنێک بێ پەیتیەکەی لە ناو ئاوێکا یان لە ناو خاکێکا یان لە ناو خۆراکێکا ئەبێ بە هۆی دروستبوونی شێرپەنجە بەداخەوە کە ئەمەش وەک وتم عەنسوڕەکان خۆیان ئەو سیفەتەیان هەیە کە کۆ ئەبنەوە بە کردارێک پێ ئەوترێ biomagnification یانی با بڵێین ئێمە سەوزەیەکمان لە ڕێڕەوێکی ئاوا ڕوانووە کە ئەم ڕێڕەوی ئاوە ئاوی زبڵەکانی بۆ ئەچێ باوای ناو بنێین کە ئەمە پڕە لە مەوادی قورس ئەم مەوادە قورسانە لەو سەوزایە کۆ ئەبێتەوە بە ڕێژەیەکی دیاریکراو. ئەیانوت نابێت بۆ هیچ بوارێکی ئاودێری بەکار بهێنرێت یانی ئەمە یەکێک بوو لە بابەتەکان کە نزیکی خۆشمانە. بە دیاریکراوی باسی شوێنەکان کەین ناڵێم تۆزێ بەرپرسیارێتیەکە لە بۆ کەسە ژینگەیەکان قورسترە بێ بەس مادام حەزەکەی دەست بخەیتە سەر برینەکان قەیچێکە دەستت خۆش بێت. وەڵا برینە ئینجا بۆیە ما دەستی خەینە سەر بۆیە لایەنی پەیوەندیدار و ڕاستە. حکومەت ئەو کەسانەی کە خەمخۆری ئەم بوارەن چۆن ئەڵێی هەوڵی خەمێکی زیاتر چارەسەرکردنی لە بە هەندێک هەوڵی وەرزا چارەسەر دەستت خۆش بێت لە هەندێک وەرزا کە خۆمان من و چەند مامۆستایەکی بەڕێز لە ساڵی 2015 بوو چەند توێژینەوەیەکمان کرد لەسەر ئاوی تانجەرۆ باشە. بەدڵنیاییەوە لە چەند وەرزێکی دیاریکراوە کە نامەوێت بچمە detail ی بەحسەکەمان توێژینەوەکەمان ئەو ئاوە ژەهرە ئاو نییە نەک بەس بۆ ئاودان بەکار نابێ بەکار بێت ئەبێ ئەو شوێنانەی کە زەرعەتی لێوەکرێت ئەبێ buffer zone ێکی بۆ دروست کرێ کەواتە ئەبێ zone ێکی بۆشایی بۆ دروست کرێ ئینجا زەرعاتەکانی لێوە بکرێ بەڵام بەداخەوە لە کوردستان بوارە ژینگەیەکان بە گشتی بە ویست و بە ناویست پشتگوێ خراوە ئەمەش لەبەرئەوەی کە ئیرادەیەکی وامان نییە کە کاربەدەست یاخود با بڵێم با با گلەیی لە خۆمان بکەین ئەکادیمییەکان نەمانتوانیوە ئەم وشیاریە بگەینە کاربەدەستەکان یانی لە ئەخیرا پەیامی ژینگەیی پەیامێکی دایمە positive ە پەیامێکی negative نییە ئێمە ئەمانەوێت لە ئێستاشا بێ ئەتوانین فریاکەوین بەخوا ساڵێکی کەش بێ هەر فریا ئەکەوین بەس باجەکان وردە وردە زیاترە بن دایمەن ئەو کەسانەی کە ئیدارین یاخود کاربەدەستن کارگێڕین ئەوە ئەبینن کە ئیمڕۆ لە کوایە مەسرەفەکەن ئێمە کە ئەبینین لە بواری با بڵێن سەحەیە ئەبینین پارەیەکی خەیاڵی سەرف ئەکرێت جەنابت باسی سەرەتانت کرد کە لەویا سەرف ئەکرێت ئەگەر نیوەی ئەو پارەیە چەند ساڵ لەمەو پێش سەرفمان کردایە لە پاکردنەوەی ژینگە لە پاکردنەوەی تانجەرۆکانمان و کانی قژاڵەکانمان دڵنیابە زۆر زۆر کە وڵاتان کەمترە وا بۆ بیرەکەنەوە نەخۆشەمان کە زۆرێک نەئەبوو لە ڕاستە. وڵاتان وا بیرەکەنەوە. کە ئەمە ئەمە حەقیقەتی وایە تۆ بینە بەرچاوی خۆت تۆ مەشروعێکی زۆر بچکۆلانەت هەیە تۆ ڕاستە. لەم لاوە نەزیفت هەیە و لەو لاوە چییە واجهەیەکی جوانت هەیە ئیتر ئەمە چەنی بە چەند تۆ نەزیفەکە لە ڕاست ئاخیر هەر کوژێ ڕاست ڕاستە. ڕاست. ئێمە لەو حاڵەتەین و بە بەداخەوە کە ئێستا ماڵ نییە تەسەوڕەکەم ماڵ نەبێ یا بنەماڵە نەبێ لە هەرێمی کوردستان و عێراق بە گشتی کە سەڕەتانێکی تیا نەبێ ڕاست. کە زۆر زۆر دیارە کە ئەمە چییە کە تەسەوڕەکەم ڕیکۆ من ئەڵێم تەسەوڕەکەم بۆ ئەمەیان لەبەرەی کە بواری خۆم نییە ڕیکۆردەکانمان زۆر بەرزترن لە ڕیکۆردەکانی دراوسێکانمان وەکو ڕێژەی توشبوون بە شێرپەنجە. زۆر باشە بەداخەوە. مامۆستا چەلەنگ کاتێک کە باسی ناوچەیەکی دیاریکراو ئەکەی بۆ نمونە باسی ئاوی تانجەڕۆمان کرد کە پیس بوو ئاوەکەی ئەسڵەن بە کەڵکیەوە نایە کە کشتوکاڵیشی پێ ئاو بدرێت یانی بەڵێ. یاخود باسی ناوچەیەکی دیاریکراوەکەین کە خۆڵ و خاشاکی بە شێوازێکی تەندروست لێ فڕە نادرێ ئەم شوێنانە ئەتوانرێ. پاک بکرێتەوە واتە ئەگەر هەوڵ بدرێ کە وردە وردە چارەسەری بابەتەکە بکرێ بە نمونە ئاوی تانجەرۆ پێویستی بە چەنێک کاتە پێویستی بە چییە بۆ ئەوەی کە وردە وردە ئیتر ئەم ئاوە پاک ببێتەوە و هەم کشتوکاڵی پێ بکرێتەوە و هەم خەڵکەکەی بتوانێت سوودی لێ ببینێ ئەمە پێویستی بە چەنێک کاتە یانی هێشتا دەرفەت ماوە بۆ ئەوەی کە هەوڵ بدرێت کە دەرفەتی بابەتەکان باشمان ماوە. چارەسەر بکرێ. خۆشبەختانە خۆشبەختانە دەرفەتێکی باشمان ماوە وەک وتم خوای گەورە وای دروست کردووە کە با بڵێن ژینگە یاخود nature بە عام تەبیعەت بە عام بەفەڕی هەیە یانی ئەتوانێ خۆی خۆی چاک کات ئەگەر ئێمە نەیگەینینە ئەخیر خۆشبەختانە هێشتا نەگەیشتوینەتە کۆتایی بۆ لەبەرەوەی کە جارێکە لەوانەیە بڵێن خۆشبەختانە زۆر پیشەسازی نییە وڵاتەکەمان باشە تا حدێک مەجالی گەڕانەوەمان ماوە ئەم شوێنانە کە جەنابت باسەکە چۆن چارەسەر کرێ ئێمە دوو کێشەمان هەیە، ئێستا ئێمە دەستمان خستە سەر یەکێ لە کێشەکان کە خاشاکی ڕەقە، ئێمە خاشاکی شلیشمان هەیە لەولاوە کە ئەمە ئاوی زێرابەکانە، ئاوی ماڵان، ئاوی ماڵان کە لەوانەیە کەمترین زەرەری هەبێ، ئاوی مەنتەقە سناعیەکان، ناوچە پیشەسازییەکان، ئاوی مەعمەلەکان بە گشتی، هەر شوێنێک، هەر شوێنێک کارەکە لە ئەخیرا ئاوی زێرابی هەیە وانە لە سەربڕخانەیەکەوانێ لە خەسخانەیەکەوانێ لە ماڵێک لە مەعمەلێک لە مەتعەمێک ئەمانە هەمووی ئەم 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 ئاوەش کە تێکەڵ یەک ئەبێت بە زێرابی سنوقی با بڵێن ئێمە لە سلێمانی خۆشبەختانەوەمانەیە هەموویان نێرین بۆ تانجەرۆ بە چەند دەرچەیەک پێم وایە یانزە یا دوانزە دەرچەمان هەیە کە زێرابی سنوقی ئەچێتە ناوی باوەڕ هەبێ بە قەدەر تاڤگەیەکی گەورە ئاوا ئاوی زێرابی ڕەش باو یەتە خوارەوە ئێمە گەر مانێ تانجەرۆ پاکەین پێش هەموو شتێک ئەبێ بێین ئەم ئاوانە پاکەینەوە کە پاکردنەوەیان کارێکی قورس نییە کە شتێکی مستحیل نییە لە دنیاە وا 50 ساڵە خەڵک خەریکە 6 ساڵە خەڵک ئەم تەکنەلۆژیای بەردەستە کە بیکات کارێکی ئێجگار قورس نییە لە چەند شوێنێکی دیاریکراو لە هەرێمی کوردستان چەند پرۆژەیەک دروستیان کردووە پێویست ناکە ناویان بێنین چەند بزنسمانێکی بەڕێز دەستیان خستۆتە سەر بابەتە ژینگەیەکە ئەوان ئاو لە لای خۆیان پاکەکەنەوە ئینجا ئەیخەنە زێرابە سنوقیەکان وا ناوبنین بمانەوێ شوێنەکان پاکەینەوە بەڵنیاییەوە توانین پاکیکەینەوە کاتێکی زۆری ئەوێ بەڵنیاییەوە هەتا وەکو خۆی لێبێتەوە بەڵام مستحیل نییە بەس پێویستی بە چییە پێویستی بە ئیرادەکەیە و پێویستی بە بڕیارەکەیە بڕیارەکەش پێویستی بە وشیاریە بۆ ناو ئەو چینەی کە بڕیار بەدەستن لە وڵاتەکەمان و دڵنیاشم هەموویان ئەو کەسانەی کە گەشتن ئەگەنە لێڤڵێکی بڕیار بەدەستی کەسانێکی ئەقڵن کەسانێکن کە لە کەسانی تاکەکانی تری کۆمەڵگا کەمێک یاخود زۆر لەوانەیە کەمێکیش نەبێ ئاقڵترن و زیاتر تەحەمولی ئەو سترێس و ئەو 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 وەزعە سیاسیە و وەزعە خراپە ئابووریە ئەکەن ئەتوانن بەڕێوەبردنێ بکەن لەوانەیە کەسێکی وەک من بڵێ وەڵا تاقەتم نییە دەرسەکەی خۆم ئەڵێم لە جامیعە و بەحسەکەی خۆم ئەکەم و تەواو کەسەوانەی کە ئەچنە شوێنی بڕیار بەڕاستی زۆر ماندوون ئەگەر بتوانن ئەگەر بتوانن لە بوارە ژینگەیەکە بە گشتی تێبگەن هەموو بابەتە ژینگەیەکان لەبەرئەوەی کە بابەتێکی هەندەسییە و بابەتێکی سروشتییە چارەسەری قورس نییە ئەگەر ئیرادەکە هەبێ. باشە جا باسی بابەتە ئەلکترۆنیەکانمان کرد یەک پرسیار لە لای من دروست بووە کە من دڵنیام زۆرینەمان ئەم کێشەیەمان هەیە بۆ نمونە هەر هەمومان ئەگەر ئایفۆنێکی تازە بێ ئەیگۆڕیت یا مۆبایلێکی سامسۆنی تازە بێ ئەیگۆڕێ یان گۆڕینەکەش ئەوە نییە زۆر جار نایفرۆشێتەوە هەنێک کەس من ئەناسم بە هیچ جۆرە قەناعەتی بەوە نیە مۆبایلەکەی بفرۆشێتەوە یعنی من ئێستا لەم دەقەی کە قسە ئەکەم هیوادارم گوێی لەم بێ و کەسی کە ئەمبینێ من تا ئەم دەقەی ئاگادارم 240 مۆبایلی لە ماڵەکەی خۆیان هەڵگرتوو باشە ئەم 240 مۆبایلە پاتریەکانیان ئاوساوە یانی من خۆم بینیومە یانی هەندێکیان ئاوساوە هەندێکیان leak ی کردووە ئەوەی کە خۆت باسی ئەکەی لە یەک شوێنا دایناوە ئەمە چ زیانێکی هەیە ئەگەر کەسێک دوانزە مۆبایلیش هەڵگرە نەک 240 ئەنجا هەڵگرتنی لە ماڵا شتێکی ئاساییە شتێکی نۆرماڵە یان نا؟ هەوای ماڵەکە پیسەکا پیسی ناکا یانی. وەڵاهی دەستی خۆش بێ خۆی حەڵقەی تۆزێ دەگمەن و سەیرە هەموو خاشاکێک هەموو خاشاکێک ناکرێ لە ماڵەوە هەڵگیرێ یانی ئێمە خۆشەویسترین کەس بۆ ئێمە خۆشەویسترین بوونەوەر یان شت بۆ ئێمە ئیتر کەسانی خۆمانن کە لە دەستیانین لە دواجارە ئێمە ئەبێ هەر بیان نێژین وانە تۆ کە شتێک ئیسفادەی نەما یاخود کەڵکی نەما یاخود کە تر بوو بە خاشاک ناتوانانی هەڵیگریت بەڕاستی لێکەوتەی زۆر زۆر خراپی هەیە ئەو جۆرە پاتریانەی کە تۆ باسیەکەیت من تێگەم کە مۆبایلەکانی لە سەرەتای 2000ەکانەوە هەڵگرتووە تا ئێستا دڵنیابە لە لەگەڵ پێشکەوتنی سناعیە ئەو پاتریانەی ماڵەکەی ئەو پێشکەوتوون. مادەی هەیە با بڵێن قوڕقوشمی زۆرە هەیە، لیتیۆمی زۆرە هەیە، مێرکری زۆرە هەیە، نازانم چی زۆرە کە ئەمانە وا ئەکات ئەکرێ کارلێکێکی زۆر خەتەری هەبێ. هەنێک لەو مەوادانە هەیە کە پێ وترێ combustion effect ی هەیە. بەلێ. combustion effect چییە؟ یانی بۆ نموونە کە مادەکانی بەریەکە کەوێ کە leakage ەکە گڕ دروست دەکا و تەقە یانی ئەتەقێتەوە. یانی ئەکرێ گڕ بگرن و خۆشی نەزانێ بۆ چی وایە. نەنێکیانم بینیوە هەر قەپاخی پشتی مۆبایلەکەی لێ کردووەتەوە لە بەری ئاوساوە. زۆر بە ئاسانی گڕ ئەگرێت. ڕاست. زۆر بە ئاسانی گڕ ئەگرێت و ئەمە ئەگەر بەس باسی ئەو ئەو acute effect ەی بکەین ئەگەر باسی ئەو بکەین کە چ زەرەرێکی هەیە ئینجا ئەگەر مناڵ یاخود ئەگەر چوزانم هەیە سەگ و پشیلەش بەخێوەکا لە ماڵەوە گەر ئەمانە بچن بەلایە و نەزانێ وەزعەکە چۆنە ژەهرایی بوون بەوانە زۆر زۆر سەریعە و زۆر زۆر کاریگەرە بێ زۆر ڕاستەخۆ بێ هەڵگرتنی ئەو شتانە لە ماڵەوە یا هەر جۆرە خاشاکێکی تر لە ماڵەوە بەڕاستی زۆر زۆر هەڵەیە لەبەرێ ماڵ بۆ شوێنی کۆکردنەوەی خاشاک نییە. ڕاستە بە دڵنیاییەوە دەستەکانە خۆش بێ مامۆستا گیان. مامۆستا چەلەنگ گەدۆ پسپۆڕی بواری ژینگە سوپاس بۆ وتەکانت بەهیواین ئەو هۆشیارە دروست بێت هاوکارانم پێم بڵێن لەسەر شەقامەکان هەندێک بۆکس دانرابوو بۆکسی سەوزن من تۆزە دڵنیا نەبووم لەوەی بەس وتم با هەر بیشیکێنم کە گوایە دانراون بۆ هەڵگرتنی پاتری و ئەوانە بەڵام هەندێکیان شکێنراون هۆشیارەکە لە هەمووی گرنگترە ئەوەی کە تۆ باست کرد. هۆشیاریەکە لە هەمووی گرنگترە. هیوادارین ئەم هۆشیارە بگاتە ترۆپ ئیتر تەواو لە مەترسیداین وەکو باسی کرد ئاوەکانمان لە مەترسیایە ژیانمان لە مەترسیایە دڵی خۆمان خۆش نەکەین بۆی کە هەر درەختە ڕوێنین شتی تر هەیە بابەتی گرنگتر هەیە لە درەخت ڕواندن بۆ خۆی گرنگە بەڵام گرنگتر لەو بنەبڕکردنی ئەو کاریگەریانەیە کە هۆکارن بۆ ئەوەی کە ئەم سەوزیە بە گەشی بمێنێتەوە دووبارە سوپاس بۆ هەموو دەستەکانت خۆش بێ مامۆستا گیان. زۆر سوپاس بۆ کاتەکەی و بۆ دەرفەتەکەش زۆر خۆشحاڵم. بەخێر بێی سەرچاوم.